هەر چواردەورەی ناحیەی برادۆست کە ناو نراوە ناحیەی سیدەکان. جێگای داخە بەڕاستی هاتنی سوپای تورکیە و داگیرکردنی ئەم شوێنانە بۆتە هۆکارێک بۆ دروستکردنی کێشە و ئاژاوە و ململانێکی زۆر لە دەڤەری برادۆست و بۆتە هۆی خوێنڕێژتنی خەڵکی سڤیل و خەڵکی بێتاوان و و هەروەها پەکخستنی ژیانی هاوڵاتیان و زەربە لێدان لە بار و گوزەرانی خەڵکی سڤیل و هاوڵاتی فەقیر و کەم دەرامەت و بێ دەسەڵات. پێشتر کۆمەڵێک شوێن هەبوو لە کوێستانانە وەکو خواکوڕک و هەر لە مەنتیقەی خواکوڕک چەندەها فەرع و شوێنی جیاجیا هەیە کە خەڵک هەبوو هەنگەوان بۆ هەنگەکانی خۆی ئەبرد تا پایز لەو شوێنانە دایئەنان هەبوو مەڕ و ماڵاتی ئەبرد لەو شوێنانە بۆ لەوەڕاندنی مەڕ و ماڵات و لەوەڕگەی مەڕ و ماڵاتە تەبعەن زۆر شوێن هەیە کرایە کشتوکاڵ بۆ کشتوکاڵ و ئاودێری بەکارهات ئەوە خەڵکی ئەو مەنتیقەیە و کۆمەڵێک لە ڕەوەند و کۆچەری شوێنەکانی تر هەتا مەنتیقەی سورچی و دەشتی هەریر و سۆران و ئەو شوێنانە سوودمەند دەبوون بەڵام بەداخەوە ئێستا لەبەر هاتنی سوپای تورکیا ئەم شوێنانە هەموو بۆتە قەدەغە و بەشێک لە ئەو گوندانی ئەو مەنتیقەیە گوندەکانی دەڤەری برادۆست ئێستا قەدەغەی هاتوچوان لەسەرە هەر بۆ زانیاری ئەمڕۆ گوندی خەڕیفان لەلایەن هێزی داگیرکەری تورکیاوە تۆپباران کراوە زۆر بەچڕی بەڵام خۆشبەختانە خەڕک شەهید نەبووە یعنی ئێستا سوپای تورکیە کە هاتۆتە ئەو مەنتیقەیە بە بیانووی پەکەکە هاتۆتە ئەو مەنتیقەیە بەڵام لە ڕاستیدا تورک مێژوو شاهێدی ئەو ڕاستیە کە دوژمنی هەموو کوردە دوژمنی سەرجەم گەلی کوردە ئێمە لە ساڵی 1930 تورکیا لە گەلی زیلا ڕەش بکوژی ئەنجامدا کە تێیدا 47 هەزار هاوڵاتی کورد شەهید بوو هەتا بەشێکشی لە سنووری عراق لە مەنتیقەی خواکورک و ئەو شوێنانە خەڵکیان برد و شەهیدیان کرد خۆ ئەوکات پەکەکە نەبوو ئەوە ئەو ڕاستیە سەلمێنێ کە تورک دوژمنی گەلی کوردە تورکیە ناوێ لە هیچ شوێنێک ملەتی کورد هەبێ تورکیە کێشەی لەگەڵ ملەتی کوردە لەگەڵ نەتەوەی کوردە نەک لەگەڵ پەکەکە کێشەی لەگەڵ زمانی کوردە لەگەڵ داب و نەریتی کوردە کێشەی لەگەڵ کەلتور و کەلەپوری کوردە کێشەی لەگەڵ ئەدەب و هونەری کوردە کێشەی لەگەڵ خاک و وەتەنی کوردە کێشەی نەک تەنها لەگەڵ سیاسی و لەگەڵ حزبی کوردی و لەگەڵ سیاسەتی کوردی و لەگەڵ بزاڤی ڕزگاریخوازی گەلی کوردە. نەخێر تورکیا کێشەی تورکیا کێشەی میللەتی کوردە لە هەر شوێنێک کوردێک هەبێ تورکیا ئەیەوێ لەناوی بەرێ بۆ نمونە سەری ڕۆژئاوا کە سەیری کۆبانێ کە سەری خواکوڕک کە سەیری زاویتە کە مەنتیقەی دهۆک و زاخۆ و حەتا برادۆست و ئێستاش ها هوردە هوردە خەریکە پێشڕەوی ئەکات بەرەو قەندیل ئەکەوێتە ڕێ ئیتر بەو هەنگاوانەی تورکیا پێویستە بەڕاستی سەرجەم گەلی کورد ئیدی کاتی ئەوەیە کە ناڕازی بن و دەنگی ناڕازی بەرز بکەنەوە بەرامبەر ڕژێمی داگیرکەری تورکیا. دەستدرێژی کردە سەر هاوڵاتی کورد و هاوڵاتی سڤیل شەهید دەکا، ژن و خێزانی کورد شەهید دەکا، بۆچی حکومەتی عێراق هیچ هەڵوێستێکی نییە؟ لە ڕاستیدا ئەو خاڵە زۆر گرنگە، ئەمەوێ تۆزێک بە چڕی ئاماژەی پێ بکەم. لە دوای ئەنجامدانی ڕیفراندۆم، لە دوای ئەنجامدانی ڕیفراندۆم کە لە ڕاستیا ڕیفراندۆم بۆ دەوڵەتی کوردی نەبوو، بەڵکو بۆ پێش بۆ پەلکێشکردنی دەوڵەتانی دراوسێ بوو بۆ ناو خاکی کوردستان. لەو کاتێک کە بانگەشەی ڕیفراندۆم ئەکرا، ئێمە زۆر باش بیرمانە تورکیە و ئێران و عێراق کۆبوونەوەیەکی هاوبەشیان ئەنجامدا. ئەو کۆبوونەوە هاوبەشە بۆ ئەوە بوو کە لە هەر شوێنێک کەسێکی کورد، بزاڤی ڕزگاریخوازی کورد، شۆڕشی چەکداری کورد پەرە بسێنێ و پێشکەوتوو ببی و بەرەو پێش بچی، ئەوان لە ناوی بەرن. ئێستا بە ڕای من لە نێوان ئیران و عێراق و تورکیا ڕێکەوتنێک هەیە، ڕێکەوتنی بێدەنگی. لە هەر شوێنێک کە کورد هێزێکی تۆکمە و بەقوەت و لێهاتوو و دەستکراوەی هەبێ ئەوان هەوڵەدەن زەعیفی بکەن و دەستی بەسەردا بگرن ئەوە بەشێکی. بەشی دووەمی بێدەنگی حکومەتی عێراق و هەروەها حکومەتی هەرێمی کوردستان ڕێگە خۆش ئەکا بۆ هاتنی ڕژێمی داگیرکەری تورکیا. ئەگەر ئەگەر خۆیان شەریک نین ئەتوانن خۆیان یەکلا بکەنەوە. تۆ ناتوانی شەڕی تورکیە بکەی بەڵام ئەتوانی هاوبەشی نەبی. ئەتوانی شەریکایەتی نەکەی. ئەتوانی لەگەڵی نەبی ئەتوانی چاوساغی نەکەی. جێگای داخە سرودێک کە سرودی شاعیر و نووسەری گەورەی کورد شەهید سرودی جوانە مەرگ دڵدارە کە لە ساڵانی زۆر زووەوە بۆتە سرودی نیشتیمانی گەلی کورد کە سرودی ئەی ڕەقیبە لە ڕۆژی سوێند خواردنی سەرۆکی هەرێمی کوردستان کە وەزیری دەرەوەی تورکیا ئامادەی سوێن خواردنەکە بوو بەداخەوە سرودەکە لێ نەدرا. سروودەکە باسی نەکرا و مارشی نیشتیمانی کورد لێ نەدرا. خاڵی دووەم ئاماژە بە هیچ پەیامێک و ئامادەبوونێکی کوردانی ڕۆژئاوا و پارتی چارەسەر و پەژاک و ئەوانە نەکرا و هیچ خاڵێکی نیشتیمانی گشتگیری هەر چوار پارچەی کوردستان تێدا باس نەکرا. جێگای داخە. شەهیدکردنی هەڤاڵی تێکۆشەر و قارەمان و سەرکردە هەڤاڵ دیار غەریب کۆستێکی گەورەیە بۆ شۆڕش و خەبات و بەرخۆدانی ڕزگاریخوازی گەلی کورد جێگای داخە. ڕۆحت شاد شەهیدی سەرکردە هەڤاڵ دیار غەریب. بەڕاستی کەسە ئازاکان، کەسە لەخۆبوردووەکان، ئەو کەسانەی کە باوڕیان بۆ شۆڕش و خەبات و بەرخۆدانە، ئەو کەسانەن کە چێ و شاخ ئەگرن و دژی دوژمن و داگیرکەران بێ غیرەتیان لا قەبول نیە، بەڵکو ئامادەن گیانی خۆیان بەخت کەن، بەڵام ئامادە نین یەک چرکە لە ژێر دەسهەڵاتی دوژمن و داگیرکەران بمێننەوە. من ئەڵێم ڕۆحت شاد شەهیدی نەمر هەڤاڵ دیار غەریب. لە ڕاستیدا نەک بە شەهید کردنی هەڤاڵ دیار غەریب شۆڕش شۆڕشی چێ و شۆڕشی گەڕیلا شۆڕش و بەرخۆدانی قارەمانان پڕ پڕە لە هەڤاڵ دیار غەریب پڕ پڕە لە هەڤاڵانی تێکۆشەر هەر گەریلایەک هەڤاڵ دیار غەریبێکە هەر گەریلایەک هەڤاڵ مەزلوم دۆغانێکە هەر گەریلایەک هەڤاڵ عەگیدێکە هەر گەریلایەک لە ڕاستیە هەڤاڵ زەکیەکە ڕژێمی تورکیەی فاشیست و داگیرکەر نە بە دەستگیرکردنی بەڕێز عەبدوڵا ئۆجالان، نە بە دەستگیرکردنی بەڕێز سەلاحەدین دەمیرتاش و هەروەها نە بە دەستگیرکردنی بە دەیان هەزار ئەندام و لایەنگری هەدەپە لە زیندانەکانی زۆرەملێ ئەتوانی شۆڕش زەعیف و لاواز بکا بەڵکو مەرگی خۆیە و پەلەقاژەی خۆیە. من زۆر گەشبینم ئینشەڵا لە ئایندەیەکی زۆر نزیک تێکشکانی ڕژێمی ئاکپارتی ئەبینم لەسەر دەستی پەکەکە و کوردانی باکوور و باشوور و ڕۆژئاوا ان شاء اللە. لە ڕاستیدا هەبوون و بەهێزی بارەگای سیخوڕی و چاودێری میتی تورک لە هەرێمی کوردستان و هەبوونی و چاودێری کردنیان بەسەر ژیان و بار و گوزەرانی خەڵکی باشوور و بە تایبەت مەنتیقەی برادۆست هەبوونی ئەوان لێرە ئەوە سەلمێنێ لە ڕاستیا دەسهەڵات لەو سنوورانە تەسلیم تەسلیم بووە یا خۆی بە لاواز ئەبینێ بەرامبەر ئەوان کە ناتوانێ هیچ هەڵوێستێک دەرببڕێ. جێگای داخە. من لێرەوە بۆ ڕۆحی پاک و بەرزەفڕی هەڤاڵ دیار غەریب ئەڵێم، هەر کاروانێ بۆ خۆر بڕوانێ، کەم بێ یا زۆر دەگات بە خۆر. شەهید نەمرە وەکوو بەفر وەکوو شاخ، وەکوو درەخت وەکوو بەهار و گوڵەباخ. شەهید ئاوە تێنویەتی زەوی دەشکێنێت، پەنجە و دەستە ئازاری خاک ڕادەهەژێنێت. سۆمەی چاوە کام دواڕۆژ دوورە دەیبینێت. شەهید باڵای بە قەد باڵای کوردستانە، دڵی ئازادی و بەیداخی لوتکەی هەڵوێستی ئینسانە.